لە کەشێکی باراناویدا بە ئامادەبوونی باوەڵ تاڵەبانی فستیڤاڵی ساڵانی هۆزی شێخ بزێنی لە گوندی قەرەسالم بەڕێوە چوو. فستیڤاڵەکە کە ژمارەیەک لە ئەندامانی مەکتەبی سیاسی و سەرکردایەتی یەکێتی نیشتیمانی کوردستان و خانەوادەکانی هۆزەکە بە ڕێژێکی بەرچاو ئامادەی بوون. حەقی خۆیەتی شێخ بزێنی کە ئەم فستیڤاڵانەی بۆ ساز بکرێ و هەموو لایەکش بەشدار بنتی. ئایا بە تایبەتی جەنابی کاک بافێڵ کە کوڕە گەورەی جەنابی مام جەلالە بۆ خەڵکی منتیقەکە جێی دڵخۆشیەکی ئەوە بوو. ناساندنی نەوەکان و ئاشناکردنیان بە کەلتور و کەلوپەلەکۆنەکان ئامانجی فستیڤاڵەکەن. هەر بۆیە لێرەدا خواردن و ئامرازەکانی ژیانی ئەو کات و جل و بەرگەڕەسەنە کوردیەکان بەدی دەکرێن. بۆ دروستم کردەکەنەوەی نوێ بزان ئەم خواردانە لە زووە خوراوە. تر هەنێکی وەک خواردنی دستانە و بەهارە و هەوانەکەش بۆ شەوسرا بۆ کاتی بڵێن نۆڕسکێن و شەو کۆڵاوێن و ئەو شتانە و سەرزاتانەمان داناوە. هیوادارین ئەو کەلتورە هەردەم بەردەوامبی ئەو جل و بەرگە ئەو ڕسەنایەتێ نەفەوتێ هەموو کار و چالاکی مەش ئەسب سواریە بە تایبەت کاری ما ئەسب سواریە هەردەم کار بەوەی دەکەین کە ئەو نەریتا نەفەوتی و بمینێت. ئێمە ئەو ڕۆکە لێرەدا هەرێکی بە شێوازە لە جلوبەرکان ئامادەین بۆەوەی بچینی سەردەم و بەگەنجانی ئەمڕۆمان بڵین کەوا ئەوە جلوبەرجی با و باپیرانە و لە یادی مەکەن و بیپۆشن هەر ملەتێک لە دنیادا بیدایەتی بە کولتورەکەی خۆیەوە وجودی هەیە و دەسەلمێنێکە من ئەو نەژادم و ئەو نەتەوەیەم. فستیڤاڵی هۆزەکان کە ساڵانە ئەنجام دەدرێ هەوڵێکە بۆ زیندوێشتنەوەی کولتورە کۆنەکان و ئاشناکردن و ناساندنی نەوەی نوێیە پێیان تاکوو ڕەسەنایەتی ناوچە جیاجیەکانی کوردستان ون نەبێت. کارۆن محەممەد کورساد نیوز، ناوچەی شێخ بزێنی.